لە دوای 25 ساڵ لە تاوانی ئەنفال، کەسوکاری ئەنفالکراوان و ڕزگاربووانی ئەو هەڵمەتە هێشتا بەدەست چەندین کێشەی کۆمەڵایەتی و دەروونی و ئابوورییەوە دەناڵێنن، لەو بارەیەوە ڕای ئێوە چییە؟ لە دوای 25 ساڵ لە کیمیابارانی هەڵەبجە، ئەبینین هێشتا چەکی کیمیاوی بەکار دەهێنرێ لە ململانێکان، ئەمەش دەیسەلمێنێت کە ئێمە وەکو مرۆڤایەتی و کۆمەڵگەی نێودەوڵەتی هیچ لە مێژوو فێر نەبووین. گوستاڤ فریدولین، سەرۆکی پارتی سەوزی سویدی ئۆپۆزسیۆن و ئەندامی پەڕلەمانی سوید، لە چاوپێکەوتنێکی تایبەتدا، تەنها داواکاری کەسوکاری ئەنفالکراوان دەستگیرکردنی ئەو کەسانەیە کە هاوکاری ڕژێمی بەعس و سەدامیان کردووە بۆ لەناوبردنی کوردەکان، ئەوانەی پێیان دەوترێت جاش و مستەشارەکان، لەگەڵ ئەوەشدا هێشتا ئازادن و دادگایی نەکراون. تەواوی 349 پەرلەمانتارەکەی پەرلەمانی سوید تاوانی ئەنفالیان وەکو جینۆساید ناساند، بە پارتەکانی بەشداربووی حکومەتیشەوە. ئێمە هیوادارین کە حکومەتی سوید پەیامەکەی پەرلەمانی پێگەیشتبێت و ئەنفالی کورد بە جینۆساید بناسێنێت. هاوڵاتیان مافی خۆپیشاندانیان هەیە و من هەمیشە دژی توندوتیژیم. دەبێت حکومەت پارێزگاری لەو کەسانە بکات کە ڕای خۆیان بە ئازادانە دەردەبڕن. چاوپێکەوتن، هەینی کاتژمێر هەشت و پێنج خولەک لە ئێن ئاڕ تیەوە پێشکەشتان دەکرێت.